ئێمەی مرۆڤ بێگومان چەند هەستێکمان هەیە یەکێک لەو هەستانە هەستی بۆنکردنە بێگومان زۆر گرنگە بۆ مرۆڤ بەڵام زۆر جار بەهۆی نەخۆشیەکەوە گرفتێکی تەندروستیەوە ڕەنگە ئەم هەستی بۆنکردە لە دەست بین ئێمە باس لە هۆکارەکانی لە دەستدانی هەستی بۆنکردنەکەی بزانین چ شتێک وا دەکات ئەمە نمێنێ و ئایا ئەمە هۆکاری نەخۆشیە یان چ شتێک هەیە دەربارەی ئەم بابەتە لە ڕووە زانستیەکەوە؟ بێگومان ئەمە و چەندین بابەتی تر باس دەکەین بە میوانداری دکتۆر محەممەد جەزا پسپۆری نەخۆشیەکانی قوڕگ و لوت و گوێ کە ڕاستەخۆ لە ستۆدیۆ لەگەڵمانایە کاک تۆر بەخێر بێی. بەخێر بێ. پێش ئەوەی بچمە لای بابەتەکە باسێکی مۆدیال بکەین هاندەری چ هەڵبژاردەیەکی و سێری یاریەکانەکەیت کاک تۆر؟ دەنگ بەرز کەرەوە بێزە. سێر یاریەکانی مۆندیال ئەکەی؟ ئەم سێ چوار یاریەی کۆتایی ئەهێنێ سەیر کرێ پێشەوە بڕوا ناکەم ئێستا گڕوتینێکی زۆری تاقەتم لێ نییە. لەشت ساغ بێ خە دکتۆر گیان. کاک تۆر با باسێک لە بۆنکردن بکەین هەستی بۆنکردن ئایا لە هەموو مرۆڤێکدا هەیە ئەکرێ کەسێک بە بەوە لەدایک بێت کە هەستی بۆنکردنی نەبێت؟ هەستی بۆنکردن بەڕاستی بەهرەیەکی گەورەیە لە هەموو گیانلەبەرێکە، ئەوانەی کە هەستی بۆنکردنیان هەیە لە ئادەمیزادا هەر هەمان شێوە بۆنکردن لە ڕێی هەواوەیە لەبەرئەوە ئەو شوێنەی کە دانراوە تیایا لە بەشی ناوەوەی ناو لوتە. ناو لوتیش بەشی یەک تەقسیم سێی سەرەوەی مەسئولە لە بۆنکردن. دەماری عەسەبی ڕەقەم یەکی مێشک بەو وەزیفەیە هەڵەستێ کە کەوتۆتە بەشی سەرەوەی ناولوت. ئەو مەنتیقەیەش تۆزێ وەکو ناولوت ڕەنگی سوور نییە، زەردباوە، چونکە خەلییەکانی کە تیایەتی تۆزێ ئەو ڕەنگە زەردباوەی ئەوێنێ. هەستکردنەکە لە ڕێی هەواوەیە. هەرچ هۆکارێ دروست ببێ لە ناو لووتا بۆ ئەوەی کە هەوا نەگاتە ناو لووت، ئەبێتە هۆکاری ئەوەی کە هەستی بۆنکردن لە ئادەمیزادا کەم ببێتەوە یا نەمێنێ بە ئێجگاری. هۆکارەکان زۆر زۆرن. لە ئادەمیزادا بە تایبەتی دائیمە تام و بۆن ئەنووسێنین بە یەکەوە. بۆ؟ چونکە بە تایبەتی لە خواردەمەنی و شتی وا کە ئەڵێین خواردنێک بە لەزەتە، تام و بۆن بە یەکەوەیە. لەوانەیە بۆنەکە زیاتریش بێ لە تامەکە، هۆکارەکەی بۆ ئەوەی کە چێژی لێ وەرگرین. هەستی بۆنکردن بۆ بۆنی خۆشە، بۆ بۆنی ناخۆشە، بۆ بۆنی کە ترسناکە، بۆ هەموو شێ نەوعێک. هۆکاری لەدەستدانی بۆنکردن لە ئادەمیزادا ئەگەر هەوا نەچێتە ناو لوتەوە ئەبێتە هۆی ئەوەی کە بۆن نەکرێت. لەبەر ئەوەی کە لە بەشی سەرەوەی ناو لوتیشە، زوربەی کات ئەگەر هەستان کردبێ چاوتان لێ بووبێ یەکێک کە گوڵێ ئەگرێ بە دەستیەوە ئەیەوێ بۆنی کە ئاوا ئەکا. بۆ؟ چونکە ئەو تەیاری هەوایە وای لێ ئەکا کە بەرەو سەرەوە بڕوا. نەخۆشیەکانی لوت بە عام لەوانەیە تەئسیریان هەیە بۆ سەر تێکچوونی بۆنکردن. بەڵام لووت ئەگەر بە تەواوەتی نەگیرێ هەستی بۆنکردن لە دەست ناچێت. ئەگەر کەمێ گیرابێ کەمێ لە دەست دەچێ. ئەگەر بە تەواوەتی گیرابێ هەستی بۆنکردن ئینسان هەستی پێ ناکا. بێگومان. لە کاتی کۆرۆناکەیە کە خەڵک تووشە بوو تووشی ئەو ڤایرۆسە ئەبوو کاک دکتۆر یەکێک لەو شتانە نەمانی هەستی بۆنکردن بوو ئەمە بۆچی ئەگەڕێتەوە مەبەستەکەم ئەوەیە بوونی پەتایەک بوونی شتێک تەسیرەکاتە سەرەوەی یەکێ لەو شتانە کە نەمێنێ هەستی بۆنکردن و تامکردنوانەیە هۆکارەکان زۆر زۆرن بەڵێ ئەگەر کۆرۆنا بەشێکە لە هۆکارەکە بەڵێ بەڵێ. بۆ نموونە هەیە هەر لەوەتی هەیە ئەڵێ دکتۆر من هەستی بۆنم هەر نییە لەوانەیە ئەو عەسەبەی کە مەسئولە لە بۆن کردن هەر لە ئەوەڵەوانەیە هەستی تیا نەبووبێ هەیە ئەڵێ ماوەیەکی زۆر دوور و درێژە بۆن ناکەم. بەڵام ئەوانەی کە تووشی هەڵامە دەبن و لووتیان گیراوە لەوانەیە بۆ چەند ڕۆژێ بێ. هەموو هەوکردنەکانی ناو لووت هۆکارن بۆ تێکچوونی بۆنکردن. کۆرۆنا یەکێ بووە لەوانە، بەداخەوە لە 2020 ەوە نەخۆشێکی زۆرمان هەیە کە هەندێ هەست لە دەست ئەوێن، یەکێ لەوانە هەستی بۆنکردنە، هەستی تامکردنە، هەستی بیستنە، بێجگە لەوەی کە کۆئەندامەکانی تری ناو لەش هەمووی بۆی هەبوو کە تووشی کێشە ببێ. بە تایبەتی ئەوەی من بۆم دەرکەوتووە لەم چەند ساڵەی ڕابوردووە ئەو ئەندامانەی لەش کە کێشەی تیایە ڤایرەسەکە زیاتر لەو شوێنە ئە ئەوانەی بۆ نمونە مشکیلەی گورچیلەیان هەبووە زیاتر تەسیری ئەوانەی کێشەی دڵ یعنی ئیتر کێشەکانی ناو لەش لە هەرچیەکا بوو بێت ئەو ڤایرەسە زیاتر لەو شوێنەی یاوە. نەخۆشێکی زۆرمان هەبوو ئەو مشکیلەیان هەبوو کۆرۆنای گرتبوو کێشەکە تەنها لەوە نەبوو زۆر کات کە هەستی بۆنی لە دەستداوە هەندێ نەخۆشی و دکتۆر خۆزگە هەر بۆنم نەکردایە بەڵام بۆنی ناخۆشەکەم لەسەر خواردن دائەنیشم بە جۆرێکە بۆنە ناخۆشەکە بۆنی زۆر ناخۆش کە ناتوانم خواردنەکە بخۆم. بۆ وابوو کاک دکتۆر؟ ڤایرەسەکە کە ئەیا لە دەمارەکە، دەمارەکە بە چەند شێوەیەک تێگات. هەندێ جار وەکو چۆن درەختێ کە ئاو نەیرێ بە تەواوەتی وشکە بێت. بە تەواوەتی وشکە بوو. زوربەی زۆری کات دوای چەند مانگێک بۆ ڤایرەسی کۆرۆنا هەتا ساڵێکی چاوەڕێمان ئەکرد. زوربەی نەخۆشەکان هەستی بۆنکردنیان ئەگەڕایەوە. زۆر کەم لەو نەخۆشانە کە هەستی بۆنکردنیان تا هەتا هەتایە لە دەست ئەهات. بەڵام هۆکاری تر زۆر زۆرترە بێجگە لە کۆرۆناکە. وەکو باسم کرد هەڵامەتێکی ئیعتیادی، نەخۆشی ڤایرەس، هەستیاری ناو لووت، بۆ نموونە ئەو کەسانەی کە هەستیاری ناو لووتیان هەیە ناو لووتیان ئەگیرێ بۆ ماوەی دوور و درێژ ناتوانن هەناسەی پێ بەن، بە دەم هەناسەیەن، هەستی بۆنکردنیان نامێنێ. زیا گۆشتی ناو لووت، وەرەمەکانی ناو لووت، ئاوسانی ناو لووت، ئەو نەخۆشیانەی کە چڵک و پیسی ناو لووت دروست دەکەن کە ئەو نەخۆشە ناتوانێت هەناسە بە لووت بە دیسان هەوکردنی جیوبەکان بۆ نمونە هۆکاری تریش هەیە بۆ نمونە ئەو کەسانەی کە سایکۆڵۆجی لەشیان تەواو نییە، لەوانەیە هەستی بۆنکردنیان ئەگۆڕێ بە نەوعێک یا نامێنێ یان ئەگۆڕێ بە جۆرێکی تر. ئینسانی ئیعتیادی بە نەوعێک بۆنی شتەکا ئەوان بە نەوعێکی تر بۆنی شتەکەن. لەبەر ئەوە هۆکاری لەدەستدانی بۆنکردن زۆر زۆرە. کاک تۆر پێوەندی بە تەمەنەوە هەیە؟ گوایە قسەیەکەیە لە عیلمی طوبا ئەڵێ ئەگەر مناڵێک کە لە دایک ئەبێ هەستی بۆنکردنی لە سا سەد بێ، هەموو ساڵێکی ژیانی کە سەرەکەوێ لە سا یەک لە دەست دا. جا ئەو کەسەی لەوانەیە وا بێ لەوانەیە تەبعەن ئێمە هەموو ئەو شتانە بەسەر هەموو کەسێکا جێبەجێ نابێت. لە 50 ساڵیە ئەگەر وا بێت هەستی بۆنکردنی لەوانەیە 50% لە دەستدا بێت. کە تەمەن سەرەکەوێ هەموو هەستێک کەمە بێتەوە، هەستی گوێگرتن، هەستی بۆ نموونە ئەو کەسانەی کە ئیستا یادەوەری کۆنیان هەیە لەبارەی خواردەمەنی پێشووەوە، هی پێشینانەوە، هی زەمانی کۆنەوە کە ئەڵێن ئیستا ئەو تام و لەزەتەی جارانی نەماوە. لەوانەیە هەم هەمان تام و لەزەتی هەبێ بەڵام هەستەکە کەمە بێتەوە. ئەڵێ ئەو قبوڵیە تامی جاران نا، ئەو خواردنە تامی جاران نا، بۆنی جارانی نییە، بۆنی ئەوانە هەمووی لەوانەیە هەستی ئادەمیزاد کەمە بێتەوە بە سەرکەوتنی تەمەن. کاک دکتۆر هەستی بۆنکردن پێوەندی چیە بە میزاجی مرۆڤەوە هەندێک کەس هەیە ئەڵێ بۆنێکم کرد ئیتر تەواو ئایا ئەمە ڕاستەوخۆی هەیە بە مێشکی ئێمەوە یان بە میزاجی ئێمەوە؟ هەستی بۆنکردن لە گیانلەبەرا بە تایبەتی لە ئادەمیزادا هەستێکی زۆر سەرەکیە. لەبەر ئەوە کەمبوونەوەی بۆنکردن، هەستی بۆنکردن کە نامێنێ کێشەیەکی گەورەیە لە ئینسانە. لە بەعزە ئیشێکا لەوانەیە هەستی بۆنکردن ڕاهاتنیشی تیایە. بۆ نموونە ئەوانەی لەو شوێنانە ئیشەکەن کە هەستی بۆنی ناخۆشی تیایە، ڕاهاتنی لەگەڵایە. ئەوانەی ئیشەکەن بۆ نموونە لە زێرابە، ئەو کەسانە گوێیان نایاوەتێ، زۆر ئیعتیادییە لە لایەکە، بەڵام یەکی وەکو ئێمە کە ئەچێتە نزیکیانەوە ئەڵێ ئەوە چۆن تەحەمولەکا، هەراسانە ئەو بێکسەر. کەسە بەردەوام ئەو بۆنە ناخۆشە، ئەو ڕاهاتووە. لەبەرئەوە مەوزوعی ڕاهاتنیش هەیە لە هەموو هەستێکا بە تایبەتی لە هەستی بۆنکردنا. کاک دکتۆر جیوبەکان بوونی جیوب کاریگەریە بێت لەسەر بۆنکردن؟ هەوکردنی جیوبەکان بە تایبەتی ئەو هەوکردنانەی کە جەراحەتێکی زۆر لە لوتەوەیە دایمە ئەو کەسە هەستی ئەوەی هەیە بۆنێکی ناخۆش ئەکات. تەبعەن وەکو بە گوێرەی میکرۆبەکە ئەگۆڕێت، بەڵام زۆر کات هەیە هەوکردنی جیوبەکانی لووت و دروستبوونی چڵکی ناو لووت بۆنی کە ناخۆشی لێیە ئەو هەستەی هەیە هەر ئەوە بە تەنیا نییە کلۆریدان هەوکردنی ناو دەم و ئەوانە کە ئەو کەسە هەستی پێ ناکا چونکە وەکو باسم کرد ڕاهاتووە لەگەڵی، بەڵام ئەو کەسەی کە نزیکێتی لێی نزیگە بێتەوە ئەو هەستە بۆنکردنە ناخۆشەی هەیە، مەسەلا بۆ نموونە ئەڵێن فڵانە کەس بۆنی ناودەمی ناخۆشە، بەڵام خۆی هەستی پێ ناکا یان کەم هەستی پێکا چونکە هەستی بۆنەکەی ڕاهاتووە لەگەڵی، بەڵام کە لەیەکێ نزیگە بێتەوە ئەو کەسە زۆری پێ ناخۆشە لەوانەیە دوورکەوێتەوە. بەڵێ. کاک دکتۆر ئەو کەسەی کە ئەڵێ هەستەکەم هەستی بۆنکردنم کەم بۆتەوە یاخود بۆن ناکەم پێویستە دەست بەجێ سەردانی پزیشک بکات؟ باشتر وایە چونکە زوربەی هۆکارەکان لەوانەیە بتوانرێ چارەسەر بکرێ و ئەو بۆنی ئاسایی بگەڕێتەوە بۆ نەخۆشەکە. بەڵام هەندێ هۆکاری تریش هەیە هەر لە هەمان کاتا هەر دکتۆر با پزیشک بیزانێ کە هۆکارەکە چییە ئەگەر چارەسەر هەیە پێڵێ ئەگەر چارەسەریش نەبێت ئەوە هەر لە هەمان کاتا دڵنیایەکە. کاک دکتۆر باس لە هەست بۆنی هەناسە ئەکرد زۆر جار ئەوترێ لەوزەتێن کاریگەری بێت لەسەر هەناسە بۆ بۆنکردنیش وایە لەوزەتێن؟ هەموو هەوکردنێکی میکرۆب کە کێشە دروست دەکات لە ناو دەما، دەمودان بێ، پووک بێ، لۆزەتێنەکان بێ، هەوکردنی دیواری ناو قوڕگ بێ بۆ ماوەی دوور و درێژ، بەڵێ بۆی هەیە بۆنی ناخۆش دروست کات. کاک دکتۆر چ چارەسەرێک هەیە بۆ ئەو کەسانەی کە ئەڵێن هەستی بۆنکردنمان کەم بۆتەوە ئەکرێ هەندێک جار چارەسەری دەرمانی بەکاربێنین یان نەشتەرگەری لە هەندێک حاڵەتا؟ ئەگەر کێشەکە لە عەسەبەکە بێت لەوانەیە ئاسان نەبێت، بەڵام ئەگەر کێشەکە لە ناو لووتا بێ، لە ناو جیوبەکانا بێ، لە ناو دەما بێت، لە شوێنێکی ترا بێت بەڵێ چارەسەری هەیە. وەکو هەوکردن، وەکو هەندێ نەخۆشی تر هەیە کە بۆنی ناخۆش دروست دەکات. لە بیرمان نەچێ هەندێ هۆکاری تر هەیە کە ئەبێتە هۆی لاوازبوون یا نەهێشتنی، نەمانی، هەستی بۆنکردن. وەکو باسم کرد دەماری ڕەقەم یەکی مێشک مەسئولە لە بۆنکردن. ئەو یەکێکە لەو دەمارانەی کە ڕێڕەوێکی دووری هەیە تا ئەگاتە سێنتەری بۆنکردن لە ناو مێشکا. خۆی هەستکردن، چاو بێت، گوێ بێت یا هەستی بۆنکردن، تامکردن بێ، ئەو ئامێرەی کە لەو شوێنە هەیە تەنها هەستەکە ئەگەیەنێ بەڵام لە ناو مێشکا جیا ئەکرێتەوە بۆنەکە چییە. یا مەسەلا بۆ نموونە ئەگەر دەنگێک ئەچێتە گوێچکەوە، گوێچکە هەتاکوو بەشی ناوەوەی گوێچکە ئەو لەرینەوەیە ئەگەیەنێ بە مێشک، بەڵام لە ناو مێشکا پێ دەڵێ دەنگەکە چییە، قسەکردنە، مۆسیقایە، دەنگی ترە، تەقینەوەیە، بۆ نموونە هەستی بۆنکردنیش هەمان شێوەی هەیە، لەبەر ئەوە لەو ڕێڕەوە ئەگەر هەرچی کێشەیە دروست ببێ لە عەسەبەکە لە سێنتەری مێشکا بۆ نمونە ئەوانەی کە وەرەمی دەماغیان هەیە بۆ نمونە. کە ئەچێت ئەیا لەو عەسەبە ئەیا لەو سێنتەرە لەوانەیە هەستی بۆنکردن نامێنێ لە کاتێکا ناولوت هیچ مشکلەی تیا نییە هەناسە ئاساییە لەبەر ئەوە هۆکاری دروستبوونی کێشەکە لە کوێ بێ لەوێ کاک دکتۆر باس لەوە دەکرێت ڕاهێنان هەیە بۆ ئەوی کە تۆ بۆنت باشتر ببێ ئەمە ڕاستی هەیە لە ڕووی زانستیەوە بۆنی هەندێک شت بکەی بۆ نمونە قاوەیە یان جۆرێک لە بۆنەکانە؟ هەندێک جار ئەوانەی کە کێشەیەکیان هەیە لە هەستی دەماری بۆنکردنا وەکو چۆن تەمرینێ ئەورێ بە عەزەڵەی جیسمێ شوێنێ هەمان شێوە ئەتوانرێت یعنی ئەو کەسانەی کە هەستی بۆنکردنی زۆر بە قوتیان لە دەست داوە بۆنی زۆر بە قوت ئەهێنن بۆ لای لوتیەوە بۆ ئەوەی یەکەم هەستی پێ بکات دووهەم بۆ ئەوەی ڕاهێنانێکی لەگەڵا بێ تا ڕادەیەک لەوانەیە سوودی هەبێت. بەڵێ کاک دکتۆر چۆن ئەم کەسانە خۆیان پارێزن لە هەندێ شتی مەترسیدار بۆ نمونە لە ماڵێکدا بۆنی غازە ئەم بۆنی ناکا یاخود خواردنێکی تێکچووە هیچ ڕێگایەک هەیە شتێکی دیکە هەیە بیگرێتە بەر بووی کە بە جۆر لە جۆرەکان مەترسی لەسەر ژیانی دروست نەبێ هەندێک کات. خۆی هەستی بۆنکردن هەستیارییەکی بۆنکردن ئەبێتە هۆی ئەوەی کە ئەوە بەهرەیەکی گەورەیە لە ئینسانە. ئێمە وەکو باسێکەین بۆنی خۆش بۆنی ناخۆش بۆ نمونە ئەگەر ئاگرێ لە شوێنێ بکەوێتەوە بۆنی غاز یەکێ ئەچێ هەندێ لەو حادیسانەی کە ڕووی یاوە ئافرەتێک ئەچێتە مەتبەخەکە سەیرەکە بۆنی غازیە لە پڕ خێرا تەباخەکە هەڵناکا بۆ چونکە ئەبێ جارێ ئەو غازە لە ژوورەکە نەمێنێ لەبەرەوە هەستی بۆنکردن بۆ بۆنی ناخۆش بۆ بۆنی خەتەر ئەوە شتێکی زۆر باشە لە ئینسانە. بەڵێ کاک تۆر لە کۆتاییە ڕێنمایی چییە بە گشتی چۆن هەستی بۆنکردنمان بپارێزین و چی بکەین ئەگەر دووچاری جۆرێک لەو گرفتانە بووینەوە لە بۆنکردنا؟ بەهۆی هۆکارەکەوەیە ئەگەر هۆکارەکە بتوانرێ کە چارەسەر بکرێ وەکو ئەو کێشانەی کە لە ناو لوتا هەیە یا ئەو ڤارەسانەی کە بڵاوە ئینسان خۆی لێ بپارێزێ لەوانەیە سوودی هەبێ ئەگینا ئەگەر بە ئێجگاری لە دەست چوو بێت لەوانەیە ئاسان بێت. زۆر زۆر سپاس دەکەین دکتۆر گیان بەڕێز دکتۆر محمد جەزا پسپۆڕی نەخۆشیەکانی قورگ و لوت و گوێ یاخوا بەخێر سپاس بۆ زانیاریەکانت کاک دکتۆر.